سڵاوتان لێبێت ئێمە نیو سەعاتە لەسەر تەکسیەک ڕاوەستاوین ئەمە وەکو درامایەکی بچکۆلە ڕەنگە ئێمە هاتبێتین بۆ وێنەگرتن بەڵام زۆربەی زۆری هاوڵاتەکان ئەڵێ زۆر ڕاوەستاوین لەسەروی کە بمانگەێنە ماڵەوە بە تایبەتی لە شەقامی ئۆرزدی یاخود بەردەم بەردەکی سەرا بۆچی شۆفێرەکان ڕاناوەستن کاتێکیش کە ڕاوەستن لە ئێوارانە نرخێکی زۆر زۆر داوا ئەکەن ئەڵێن لەبەر ئەوەی کە بەنزین گرانە زۆربەی زۆری شۆفێرەکانیش ئەڵێن لەبەر ئەوەیە کە ناڕوین کە ئیزدیحامێکی زۆرە، ئەی ئێوە بۆچی هاتوونەتە ناو بازاڕ، ڕەنگە ئیزدیحامەکە خۆتان دروستتان کردبێت، لەگەڵمانا بن ئەم ئێوارەیە لەگەڵ شۆفێری تەکسەکان و نەفەرەکانا. بۆچی زۆربەی زۆری تەکسەکان لە ئێوارانە ناڕۆن دەستێک بەرز دەکەن ئەڵێن ناڕۆین وەڵای من ئێستا حالێن مناڵەکانی خۆم لەگەڵایە ئەتر خەڵکیش چۆن تێگا نازانم. وتم بۆ بەختیاری تازە هاچی وتی ناچم. وەڵاهی نازانم هەر پێم وت بۆ بەختیاری تازە هاچی وتی ناچم ئیتر هیچ قسەیەکم نەکرد مناقەشەم نەکرد لەگەڵیا. حالێن ئادە بووین مناڵەکانم پێیە لە پێشۆن چاوەڕێم نەکەن وایش کەم تر کابرا لەوانەیە تێنەگا. باش هێنانی تەکسی کە ئێنە دەرەوە ئیزدیحامێکیش دروست ئەکات و ئیش ئیش ناکەن. وەڵا ئێترەوەرکی بە دەست خۆیەتی من ئیشی پێ ناکەم لە ڕاستیا هەر حەزم لە تەکسیە وەکو حەز. ئیشی پێ ناکەم لە ڕاستیا. نەوەڵا دەست لەرچێ ڕاگرین ڕاناوەستێ. هەر حەزم لە تەکسیە وەکو حەز. هەراتون جادە قەڵەباڵکن لە بەلاش. بۆچی ئاوا توڕە بووی؟ وەڵا لەبەرەی کە حوکم نیە حکومەت نیە. چەنێکە ئەوە ڕاوەستاوی؟ وەڵا دە دەقە. نا نرخی زیامان دانەناوە بابە گیان. ئەڵێ 5000 بۆ مەجیبەک ئەڵێ 5000 بۆ ڕزگای ئەڵێ 5000 بۆ نازانم مەریخ ئەڵێ 10000. هی وایە بۆ سەرچنار ئەڵێ 3000 وەڵای خەڵک بۆ سەرچنار بە 3000 نابێ. 3000 نا بە چەند باشە؟ بە 4000. وتم بۆ بەختیاری تازە هاچی وتی ناچم. ئەکەوێتە سەر ویژدانی سایەقەکان. وەڵای هۆکار هەیە هۆکارێکیان ئەوەیە لەوەی نەفەری خۆی هەبێ دووەم هۆکاریش وەڵای بڵێم بۆ چێ گەڕێتەوە بۆ بۆ مەنتقەیەکی لای خۆی نەفەر هەڵگرێ بۆ شتێکی ئەوا گەڕێت. نابێ ئەسڵەن ئەبێ پێویستە قەرارێکیان بۆ دەرچێ حکومەتی هەرێم بڕیارێکیان بۆ دەرکا بۆ هەموو شوێنێ بچێت تەکسیەکان بەڵام ڕاستە بۆ بەعزە شوێن ئەڵێ ناچم. ئەو ئیشی تەکسیە کاکە هەر بۆ مەنت هەر بۆ مەنتیقەیەک بێ بۆ ناوچەیەک بێت. ئەخر زیاتر ئەم کاتانە کابرا بەرەو ماڵەوە ئەڕواتەوە هۆکارەکە بۆ وا گەڕێتەوە دوو بەشی دووەمیشیان لەوەیە نەفەری شەخسی خۆی هەبێ. نەوەڵا دەست لەرچێ ڕاگرین ڕاناوەستێ هۆکارەکەی بڵێم چی لەبەرئەوەی قەڵەباڵخە و بەس خۆیشان تاقەتی ئیشیان نەماوە دیارە ئیشی باش دەکەن بە ڕۆژانە خوا ڕزقی باشیان ئەیات. وەڵایی خۆی شوێن کەوتوە ئێستا بڵێن یەکێ بۆ هی وایە بۆ سەرچنار ئەڵێ 3000 وەڵای خەڵک بۆ سەرچنار بە 3000 نابێ 3000 نا بە چەند باشە؟ بە 4000 جاری وا شتی پێ 5000 ئیتر لە پێنج زیاتر هەر کەس مەگەر یەکێ بێ ویژدان بی نا هەر نایسەن. بۆ سەرچنار ئەڵێن بە پێنج ئەڵێ بە پێنجیش ناچم سعرەکەشی گرانە تاڵان. کاکە سڵاو لێبێ بۆ کوێ؟ بۆ سەناعی کوڕان. ئا بە چەند ئەیان بێت؟ 3000. وەڵا خۆمە باش سعرێکی باش. 3000 3000 تامە. چوار. باشە هەنێک شۆفێرێ لەگەڵ ڕێزما ڕاناوەستن. وەڵی نازانم بۆ کەسابەت دێمە دەرەوە من. کاکە سڵاو. سڵاوی خواو لێبێ یاڕەبی ئەم سلێمانیە. سڵاو چۆنیت؟ کاول بێ ئیشەڵا. بۆچی ئاوا توڕە بووی؟ وەڵا لەبەرەی کە حوکم نیە حکومەت نیە ئەڵێ 5000 بۆ مەجیبەک ئەڵێ 5000 بۆ ڕزگای ئەڵێ 5000 بۆ نازانم مەریخ ئەڵێ 10000 لەبەرەی کە حکومەتەکەمان تۆزێ ماشەڵا واز بێن تخوا شوکم جامانم لەسەرایە ئەم دەموچاوی ئەوە نیە تەکسی بۆی بۆسێ ئەبێ لنگە ڕوت کەیت ئەوەیە تر ئاوایە حسابەکە لە سلێمانی وایە. هاوڵاتیەک توڕە بوو بۆچی ئێوە مەسەلەن نرخێکی زیاتر دانێن لە ئێوارانە؟ نا نرخی زیامان دانەناوە بابە گیان من نرخی زیام چی داناوە؟ ئێستا ئەو بۆ کوێ ئەچوو؟ ئەڵێ بۆ مەجیبەک. تۆ بە چەند وتوتە چەند؟ وتم بە پێنج. ئەو هیچ قسەی نەکرد. برای بەڕێزم من لە لە دەستاڕەکەوە بۆ ئێرە بە 20 دەقە هاتوومە. وەرە لەگەڵم کە ئزدیحامە. بەنزینەکە خۆی بە چەنە؟ خۆم بەنزین بە 850 ئەکڕم. من سەر نەفەرێکم گەیانەوە بۆ گەراجی بەغا بە 4000. لێوە هاتووتمەوە بە خاڵی هاتووەتمەوە. ئەجا خۆ ئەم سەر 2000 دان ئەو سەر 2000 عیمی سەر مایەکاری دەرچوو. نییە بە بەنزین حەزەکەی بڵێ ڕێز و احترام هەیە بۆ مناڵم هەر بەنزین ئیزدیحامی جادەکە وای لێ کردووە کە تۆ بڵێی بۆ شۆنە ئەچم بۆ نا ئێستا من ئەگەر کاروانی کە بکەم فریای دووەم ناکەوم. هەراتون جادە قەڵەباڵقن لە بەلاش ئەژڕۆن ئێوارەی کەن بە فەرتەن لەگەڵ ماڵەوەی ئەڵێ وەڵا ئیش نییە درۆ دەلەس ئەژەمووی ناژیان خەڵکی تەکسێکی تریش کاسابەتەکەی بکا. کاکە چۆنیت ئیشەکەیت؟ فەرموو. ئیشەکەیت؟ ئیشی چی براگەم؟ یانی ئەڕۆی مەسەلەن تەکسی ئیش تەکسیەکەی؟ بەڵێ. باشە ئێستا نەفەرێک هەیە لێرە ئەڵێ بۆ مەجیبەک بە چەندی گەینیت؟ 3000. باشە برادەر ئەوە ئێمە تەکسیەک ئەڵێ بە 3000 تۆ گەینینەوە بۆ مەجیب. باشە ماڵ ئاوا بێ یاخوا ماڵی ئێوەش ئاوا بێ یاخوا. ماڵی خۆی ئاوا بێ. با بڕینەوە بۆ لای بۆ لای شۆفێرەکە کاکە بەڵام زۆری زۆربەی زۆری شۆفێرەکان بەم نرخە نییە بە نرخی کە تۆ ویژدانێ بەکارێنە بەڵێ بۆچی وەڵی خۆی شوێن کەوتووە ئێستا بڵێن یەکێ بۆ هی وایە بۆ سەرچنار ئەڵێ 3000 وەڵی خەڵک بۆ سەرچنار بە 3000 ناکات 3000 نا بە چەند باش بە 4000 جاری واشتی پێ 5000 لە پێنج زیاتر هەر کەس مەگەر یەکێ بێ ویژدان بی نا هەر نایسن. ئەی زۆربەی زۆری تەکسیەکان ناڕۆن مەسەڵەن ئیش ناکەین. بەڵێ عەلەیکم سەلام. وەڵاهی ئەوە زۆربەی معاش خۆر ئێستا من بەش بە حاڵی خۆم معاش و شتم نییە هیچ شتێکم نییە ئیلا ئەو تەکسیە مەعیشەتمە بەس هیوایە معاشی باشی هیچ زۆربەی لە مشکلەی نییە. ئاسایشە لە وەزارەتی ناوخۆ قانونە قەرارە ئەڵێ نابێ هیچ کەسێکیان سایەق تەکسێتی بکەن بەڵام هەموویان بڕۆ لە سا 75 یا پۆلیسە یا ئاسایشە یا مرورە دوای ئەوەش یا مامۆستا یەن بەخۆیان لێرە ئیشی تەکسی دەکەن نایەڵن چواری تریش کەسابەتەکەی بکات ئەوەیە مەوزوعەکە. نا هەر ئەوەیە مەوزوعەکە ئەوەیە ئینا کابرا گەر ئیش بکا ئێستا من بۆ هەر شوێنێ بێ ئەڕۆم بەس شوێنەکە وابێ شتێکم بۆ بمێنێتەوە لە بەنزینەکە. بۆچی ناڕوات؟ گیان بۆچی ناڕوات؟ دەڵێ ناین بۆ کارە زەوشت. با بزانین بۆچی کاکە بۆچی ناڕۆی؟ وەڵا لەبەر قەرەباڵخی. بۆچی ناڕۆی بۆ کارە؟ لەبەر قەرەباڵخی. تۆ ئیشی تەکسی ناکەی؟ ئێ ئیشی تەکسیەکەم بەس قەرەباڵخە. نیو سەعاتم پێ چووە داتومە دێرە لە برایم پاشاوە دێرە. ئەگەر مەسەلەن ئەوانیش بگەنی تۆ کاسپەکەشت دەست دەکەوێت و هەم مەسەلەن ئیزدیحامی سەیارەش نانێیتەوە زۆر. لەگەڵتان بەڵام شوێنەکە زۆر دوورە ئێستا ئەگەر پێی بڵێی مەسەلەن 3000 ئەگەر بڵێی 4000 ئەڵێ زۆرە. بۆ کارێزە وشک بە چەند؟ بۆ کارێزە وشک ئێستا لە میسیحامەیە 4000 بەس کە ئێستا بڵێی 4000 ئەڵێ زۆرە. ئەگەر مەسەلەن ئەگ ئیزدیحام نەبێ بە چەند ئەیبەی؟ ئیزدیحام نەبێ بە 3000 ئیعتیادی. ئێستا وەک بینین ئەو سەیارەیە تەکسیە ڕاوەستاوە و ئیزدیحامێکیش ناوەتەوە بزانین بۆچی ئەو نەفەرەی سەرنەخست. سڵاو لێبێ ئەو نەفەرەو بۆ سەرنەخست؟ وەڵاهی شوێنەکەی دوور بوو پارەکەشی کەم بوو. شوێنەکەی دوور بوو پارەکەی کەم بوو شوێنەکەی کوێ بوو؟ کورسات بوو. کورسات بەڵێ. پارەکەی چەند؟ 3000. ئەی تۆ ئەڵێی بچێت بۆ چەند؟ 5000. بۆچی 5000 زۆر نییە؟ وەڵای ڕێگاوبانەکەمان قەرەباڵخە ئیزدیحامە من لە مۆلەوی هاتوومەتە ئێرە بەو ئیزدیحامەیە ماقول نییە بەوە 3000 بێ وایە یان نا؟ وەڵای کە ئیش ناکەی مادەم وایە سەیارەیەکی خسوسی بکڕە تەکسی نەبێ. بۆ تەکسی ڕاوەستاون؟ بەڵێ. چەندێکە ئەوە ڕاوەستاوی؟ وەڵا دە دەقە. دە دەقەیە بۆ تەکسی ڕاوەستاوی؟ وەڵا بڵێم چی ئێوارێ درەنگە. بەرە وەڵا دوو سێ گەر چۆڵیش بوو دەستە ڕاگر ناوەستم. گیان بەڵێ. ئیشەکەی ها؟ بەڵێ. ئەو ئافرەتە ئەڵێ دە دەقەی ڕاوەستاوین بۆ تەکسی کەس ڕاناوەستێ لەسەرمان. وەڵای ناهەقی نیە جادۆبان قەڵەباڵەقە تو بڵێم چی. لەبەر ئەوەیە؟ ئەرە وەڵایی. ئێستا ئەگەر ئەوان مەسەن تۆ ڕابگرن ئەیانگەیەنیت؟ لە خزمەتام ئەی چۆن. دادە گیان فەرموون. بۆ کوێ ڕۆن؟ بۆ کوێ ڕۆن؟ فەرمان بڵێ شەهید جەزا. خەسخانەی شەهید جەزا. بۆ لای خەسخانەی شەهید جەزاوە. بەڵێ. بە چەند ئەیانگەینی؟ 5000. ئەڵێ پێ 5000. مام ڕۆشتمەتەوە. ئەڵێ بە چوار ڕۆشتمەتەوە. وەرە سەرکەوم. ئەڵێ وەرە سەرکەوە. زۆر سوپاس بۆ هاوکاریە بەڵام نرخەکانیش گرانە بێ لە ئێوارانە بۆچی؟ وەڵای بەنزین گرانە بەخوا ئیزدیحامە و خۆ چاکەزانی بەخوا نیو سەعاتە لەناو بازاڕم. ئەگەر ببێ بە بڕیارێک بەنزین بۆ شۆفێری تەکسی هەرزانتر بێت ئێوە هەرزانتریەکەن؟ ئەرەوەڵا ئەرەوەڵا من شەخسی خۆم بە 2000 یەکەم. چاو. وەڵایی بڵێم چیە تر هیوایە ڕاوەستی هیواش لێوە ڕاناوەستێ. تۆ ڕاوەستیت ئەگەر یەکێ دەستی لێ ڕاگرێ؟ بەڵێ. ئەی بۆچی زۆربەی زۆران ڕاناوەستن؟ وەڵا ئیتر هیوایە نەفەری خۆی هیوایە تر لێوە ناوەستێ و. باشە نرخەکان لە ئێوارانە زیاتریش یەکەن ئێمە بۆچی؟ وەڵا لەبەرەوەی درەنگە و ئیسیحامە وە لەبەرەوەی. وەڵا ئەکەوێتە سەر سایەقەکان خۆیان ئەکەوێتە سەر سەر ویژدانی سایەقەکان ئەی چۆن بۆ بۆ کارەتومەتە دەرەوانێ. وەڵا گرانن بەڵێ. بۆ کوێ ئەڕۆی تۆ؟ وەڵا بۆ تاوەرەکان گەڕەکی تاوەرەکان. گەڕەکی تاوەرەکان تۆ سعرەکە و بە چەند پێ باشە ئەوان چەنە لێ ئێستا؟ وەڵا تەقریبەن چوار باشە. بۆ ئەوان زیاتر ئەڵێن زیاتر؟ پێنج. وەڵایی ئەوە حەرامە هەتا سەر ئێسقان هەتا سەر هەموو شتێک بە حەدی خۆی و بە سعری خۆی حەرامە ئەو کاسپیە حەرامە. کاکە ئیشەکەیت؟ ئیش ناکەی؟ بۆ ئیش ناکەی؟ لەبەر ئیزداحام. ئەی خۆ تۆ وارە ڕۆیت. جا چی بکەم دەسەڵات. تۆ ئێستا سارەکە و ئیشەکە توانە خۆش تەڵ ئیش ناکەم. جا ئەوە تا ئەڕۆم. زۆربەی زۆری تەکسەکان ڕاناوەستن بۆچی؟ وەڵی ئەوانە بە ئارەزووی خۆیان ئیشەکەن. تۆش بۆ تەکسی ڕاوەستاوی؟ بڕوا بکە من بە سوتفە هاتم بێرەیە بەس یعنی بەڕاستی بە ئارەزووی خۆیانە ئەتر بە مەزاجی خۆیان ئیشەکەن هەندێکیان هەندێکیشیان تایە بەڕاستی کەسی بەڕێزن یعنی سەیرەکەی بۆ هەموو کەس ئەوەستن من بڕوا بکە جارێکیان شتێکی زۆر سەیرم بینی یعنی تەنانەت تەکسیەکم ڕاگری لە شوێنێکە وتی ئەو بم بۆ فڵان شوێن وتم باشە بە سەرچاو لە نوێ ڕێگای وتی زەحمە نەبێ ئەو نەفرەش سەرخەم وتی ئەو نەفرەش سەرخەم ئەو برادەرە بۆ تاوەرەکان ئەڕوا برادەرە گیان لە خزمەتیان بە 3000 هەر یەکسەر پێوتی 3000 ئەرۆڵە ئەمە ویژدانێکی زۆر زۆر باشە بەڵام زۆربەی زۆری ئەڵێن تەکسەکان نرخەکانیان زیادەکەن لە کاتی ئێوارانە و هەنێکیانشان هەر ئیش ناکەن. زۆر ڕاستە وەڵا ئیتر ئەو ئەکەوێتەوە سەر شانی ئەو کەسە خۆی بە هەرچەنێک بیبا ئەگەر بۆ کەسابە دادێت دەرەوە سێ بێ هەرچەنێ بێ ئەی بە بەزێ چوار ئەڵێ و پێنج ئەڵێ و. ئەوە بەڕاستی هەیانە زەمیری تایە ئەمانە بەڵام بڕوا بکە جارێکیان یعنی سەرکەوتم تەکسیەکەم ڕاگرت وتی زەحمە نەبێ و نەفەرەش سەرخەم لە نیۆی ڕێگای وتم باش قەیچێکە ئەعتیادیە دوای وتی زەحمە نەبێ توانم ئەو بگەیەنم دوای تۆ بگەیەنم یعنی هەموو شتەکانیان بە مەزاجی خۆیانە بەڕاستی هیچ یاسایەک نییە بۆ ئەوەی کە تۆ بەڕاستی بڵێن ئەوەی کە سواری تەکسیەکە بێ نەفەر یانی یاسایەک هەبێ بۆ ئەو نەفەرە کە ئایا ئەیگەیەنێ بۆ فڵان شوێن عەدادێک هەبێ وەک وڵاتانی تر بەڕاستی ئەوە تا حەدێوە ئەو کەسە ئەزانێ ئەوە تا چەند ڕۆشتووە و حەقەکەی چەنە. ئەگەر کارێکی بەپەلەت هەبێت، ئەگەر خوا نەخواستە کەسێک نەخۆش کەوێت لەگەڵتا بێت، ئەو کاتە چۆن تەکسی ڕائەگریت؟ ئەو تەکسیە کامەیە کە فریات دەکەوێت؟ بۆ نموونە ئەگەر ئاڤار کە چەنم خۆشەوێت ئێستا نەخۆش کەوێت من چی بکەم؟ وەڵا خەریک بووم لێم گۆڕێ وتم ئەمە مەعامەلەی لەگەڵاکە یەکێ ترە کاکە بەڵێ ئەوە لە کوێ سەیدەلێ هەیە سەیدەلێ ئەوە هەموو سەیدەلێ ئەوە سەیدەلێک ئەوە لەبەرە نەیبوو باشە زۆربەی زۆری سایەق تەکسەکان ئیش ناکەن بێواران بۆچی؟ وەڵا هەیە بەزی پێنەمێ هەیە ئیشی هەیە من نەخۆشم لە خەسخانەشم بۆ هەیە چۆ ئیش ناکەم وەڵا حەزەکەم هەتا 12 ئیش بکەم. ئەو هەموو نەفەرە هەیە و بۆچی بە بەتاڵی؟ وەڵایی من لە توی مەلیکەوە هاتمە خوارەوە جارێ هیچیشم نەبینیوە کام هەموو نەفەرە. یانی ئەگەر نەفەر هەبێت سەریان ئەخەیت؟ زۆر ئاساییە ئەی بۆ نا. وەڵایی لەوانەیە کابرا ئێوارەیە بچێتەوە بۆ ماڵی خۆی حەزی لە نەفەرێ بێ بەرەو ماڵی خۆی بڕواتەوە بەرەو ئەو مەنتیقەی خۆی بڕواتەوە. یانی شەرتی ئەوەیە کە بەرەو ماڵی خۆی بڕوات؟ وەڵایی شەرت نییە لەوانەیە هەنێکی مەبەستێکی تری هەبێت. ئیشەکەیت؟ ئیش ناکەی؟ نەخێر بەخوا. تاسلوجە. تاسلوجە بە چەند؟ وەڵایی نازانم جارێ مەعامەلەمان نەکردووە. مامەلەتان نەکردووە هەموو ئێوارێک ئێوە بە چەند ڕۆشتن بۆ تاسڵوجە؟ 10000. 10000؟ تۆش 10000یان لێ سەنیت؟ وەڵا ئیتر هەرە بێ وە نەبێ هەرە بێ وە نەبێ هەرە بێ وە نەبێ زۆر نییە و 10000ە؟ وەڵا زۆر نییە بەنزین گرانە و کورە دەست ناکەوێ لەو سەریشەوە بە بەتاڵیە گەڕێتەوە؟ ئەی چۆن. وەڵایی زیاتر ئەکەوێتەوە سەر ئیزدیحامی ناوشار بەوەی خراپی ڕێگاوبانەوە چونکە زۆربەی جادەکان ئەچنەوە سەر یەک شوێن و ئەو شوێنەش ئیزدیحام زیاکا. شۆفێرەکان ئەڵێن بۆیە ناچین ئێمە لەبەری لەسەر ڕێگاکەمان نییە ئەی تۆ شۆفێریت لەسەر ڕێگاکەو بیان لەسەر ڕێگاکەو نەبێت ئەوە ئیشەکەتە. ئیشی تەکسیە بە تاکید. ڕێگان هەمووی هەڵکەنرا هەرچی جادە هەڵکەنرا بێم بچمە هەڵۆ بگەڕێم و ئەی تۆ ئیشی تەکسی ناکەی مەسەن ئەگەر بۆ شوێنێ بڕۆی؟ ئاخر حەقەکەی خۆم وەرناگرم. لەسەر ڕانەوەستا بۆچی؟ وەڵایی لە ڕێی هاتم بۆ لای پاسەکان پاس نەمابوو بە تەکسی ڕۆم. بە تەکسی ڕۆیتەوە ئەزانم ئەی ئەو تەکسیەو ڕاگر بۆچی؟ نا وتی نایەم بۆ برای مەحموود. چەنم لێ چێنی؟ بە چەند ڕۆژ نێرەوە؟ بە 3000. نییە تەکسی. ئەو هەموو تەکسیە بەتاڵەش هەیە؟ 5000. زەرگەتەی کۆن. بۆ زەرگەتەی کۆن بە 5000. با بزانین لەم شۆفێرە ئەپرسین. سڵاو لێبێ. بۆچی ناڕۆن؟ بۆچی ئیش ناکەن؟ بۆ کار ناکەن؟ ئەو هەموو نەفەرەش هەیە. ئەڕۆین بەس ئەوەیە ڕێگەی قەرەباڵغیکە وامان لێکا تا ئەگەڕێنەوە زۆرمان پێ ئەچێ. خێزانە هەیە ئێوە بۆ کوێ ئەڕۆن؟ زەرگەتەی کۆن. چەندیان لێ ئەسەنن بۆ زەرگەتەی کۆن؟ ئەوە هەر بەبێ مقابل هەر چوار هەزارە. ئەڵێ بە چوار. ئێ باش. زۆر یان کەمە؟ باشە حەدی خۆی. ئەم ئەڵێ ئەمە حەدی خۆیەتی. دەست خۆش بۆ ئیشزانی کە بەردەوامتان بێت ئێوە لەگەڵ نەفەرا زۆر زۆر باش چکولەی کە پارێکی زیاتری خەنە سەر ڕەنگە ئەمانیش بۆ خۆیان ئەو دەوڵەمەنە نەبن بۆیە تەکسی ڕاگ. چۆنە کاکە لێرە شتێک ئەگەر ئەگەر ئێمە عەدادێکمان بۆ دابنێن بەڕاستی کەس کەس یانی کەس گلەی ناکا نە شۆفێری تەکسی نە هاوڵاتی بەڕێزیش. بەڵام جاری وایە تۆ ئێستا ئەچی دەتاکو توی مەلیک 3000 ئەسەنی بەڵام ئەگە بچیتە بەکرەجۆ ئەمانە لەوانەیە سێ جار بچیتە توی مەلیک و بێیتەوە ئەچیتە بۆ بەکرەجۆ بە 6000 5000 6000 هەرەوەنێ بەڵام هەتا ئەگەیتە ئەوێ ئیتر نیوە گیا نەبی ئەوەنەی ئیستۆ بوو کلاجەکەی. ئەو نەفەرانە دەستیان لێ ڕاگرتی بۆ نەڕۆشتی؟ وەڵاهی کاتەکەی درەنگە و ئینجا ئیشیشم هەیە نەفەرم هەیە نەفەری ترم هەیە. بەس لەبەر ئەوەیە؟ ئەرە وەڵا. ئەی تۆ ئیشی تەکسی ناکەی؟ با بەس تەلەبەم هەیە تەلەبەی زانکۆم هەیە تەلەفونیان بۆ کردووم کە ئەبێ ئێستا بچم بە شوێنیانە. لەسەر نرخەکەی ڕێک نەکەوتن؟ نا بەخوا لەسەر هەر حسابی نرخ و شتیشمان نەکرد بڵێین معامەلە و شتی لەگەڵا نەکردم حەزەکەی مقابەلەی ئەویش کە بەس حەزەکەم بیکەی مقابەلەی باشە برام ئیتر ئیستا تەلەفونی بۆ کردم ئەمەوێ لە وەعدەکەی خۆم وەعدە خیلاف دەرنەچم. زۆر سپاس. سڵاوتان لێبێت چۆنی دایە گیان ئەو تەکسیە بۆ ڕانەوەستا؟ وەڵا وتمان بۆ دووڕیانەکەی سەرچناوتی زۆر دوورە نا ناوەڵاتی ناچم. لەبەرەوەی کاڵێ من تەلەبەی زانکۆم هەیە لەبەر ئەوە ناچم. وتی دوورە وەڵا بۆیە نەهات. باشە ئەگەر ئێوە بڕۆن بۆ دووڕانەکەی سەرچنار بە چەند ڕۆشتون ئێوە هەموو ڕۆژێک؟ هەموو ڕۆژێ لێرەوە چوبێتین بە 3000 چوینە بەڵێ ئێستا وتی 5000. لبکم من بای 3000 بەنزین ئەسوتێنم ئێمە ئێرە کابرا ئەڵێ بە 3000 یعنی با مایەکاری دەرچم شتی وا هەبێ بای تا ئەگەمە جادی لە وەرزیەوە تا گەیتە سابونکەران لە سابونکەرانەوە تا گەیتە وەرزی بای سێ بەنزین ئەسوتێنی نەفەرەکە ئەڵێ بە 3000 هیچ نەبێ عەلاقەت بە نەفەر ئەڵێن 4000 ئەڵێ بۆ 4000 یەک لیتر بەنزین بە 925 بە 950 یە. نەفەرەکەش ئەمە ڕەنگە خەتای نەبێت چونکە بۆیە سواری تەکسی بێت چونکە سەیاری نییە کە سەیاری نییە کەواتە فەقیر حاڵە. هەمووی هەیەتی بە دڵنیایەوە هەمووی هەیەتی هەمووی لە ترسی قەڵەباڵغی و ئیزدیحام نایەوێ سەیارە بێنێ ئەمڕۆ ماڵ نییە سەیارە و دوانی نەبێ هیچی کابرا هەیێنێ بای بای 5000 بەنزین ئەسووتێنێ یا گەراجی دەست ناکەوێ. ئێستا من نیمە بۆ نموونە باشە ئەمە نموونەیەک کە بەدەست ساتۆڵی هەمووی هەیەتی. بەڵێ دڵنیابە دڵنیابە لە هەمووی هەموو ماڵێ ئەمڕۆ سەیارەی خۆی هەیە بۆیە تۆ سەیارەت هەیە؟ من ناوەڵا عەرەبانەشم نیە نەک سەیارە. ئەو پیاوە لەوانەیە وابێ بەڵام ئێمە ڕۆژانە خەڵک سەیرەکەین خۆی ئەڵێ سەیارەم هەیە لە تاو ئیزدیحام سەیارە ناهێنم. ئێستا دوو کەسی لێ لێرە لە چوار کەسا دوو کەس سەیارەی نیە. ڕاستە نا دڵنیابە لەوە لەوانەیە ئەوە ڕێکەوت بێ بەڵام ئێمە ئەزانین بە جۆرەیەوە ئەم شارە لەوانەیە 500 600 هەزار سەیارەی تیایە. ئەگەر سەیارەشی نەبێ باشترێک ئەو گرۆی کە بێنێتە دەرەوە لەبەری دروستبوونی زیحام. دڵنیابە لەوە ڕاستە. جێگەیەک بۆ ئێوە ئەگرێتەوە مەسەن ئەو جێگەیە بۆ ئێوە زیاترە. بەڵێ وایە بە بەڵام تەئکید. زۆربەی زۆری با بەینی خۆم و خۆت بێ ئەڵێن بۆ کچان ڕائەوەستن نا زیاتر. وا نییە با بەس بەینی بەعەکسەوە خۆم و نا خۆت بێت. دڵنیابە لەوە من کێ پارە با لەم جادەیا ئەو سەرەخەم. بۆچی ئەو پیاوەکان ڕناوەستن بۆ شۆفێری پیاو ڕناوەستێ بۆ کەس بۆچی؟ ئەگەر دووگەڵی جگەرە بێتە ناو سەیارەکەوە خۆشترە یان بۆنێکی خۆشی دوو کچی جوان وەڵای من گوێی پێ نایەم بەس پارەکەی باش بێی بەمەوە. پارەی چی؟ پارەی چەور. ئەڵێ بە چەند؟ ئەڵێ بە شەش. بۆ کوێ بە شەش؟ قەرەتۆغان. قەرەتۆغان ئەم شەستی ئێرە. خوارەوە بەڵێ جان. زۆر نییە؟ نەخێر. زۆر نییە؟ وەڵا زۆر نییە جان. دە بیانگەینە قەی چێ؟ بیانگەیەنم باشە بەسەر چاو. بیانگەیەنم. ئەڵێ بە 5000 ەکانێ؟ شەشەکە زۆر نییە لەبەرەوەی لەو سەر ئێوارێ و هەر بە 6000 زۆرە؟ مشکلە نییە وەرە سەرکەوە. وەرە سەرکەوە. بە پێنجەکە ئاخر ئەڕۆین. ئەڵێ بە 5000 ەکە. بە پێنج بڕۆین. باشە مشکلە نییە. بەڵام زۆربەی زۆری تەکسیەکان ڕاناوەستن لەسەر نەفەرەکان بۆچی؟ گیان وەڵایی چیت پێ بڵێم نا ڕاناوەستن ڕاوەستین وەڵا گیان زۆربەی زۆریان ڕاناوەستن وەڵا ڕاوەستین احتیادی وەڵا وەڵا ڕاوەستین احتیادی نەفەر هەیە ئەڵێ نیو سەعاتە ڕاوەستام ئێوە چەندێکە ڕاوەستان بۆ تەکسی زۆر دەمێکە وەستاین وەڵا نیو سەعات ئەبێ ئەڵێ نیو سەعات ئەبێ ئاخر من ئێستا هاتم. تۆ ناڵێین هەنێ شۆفێر. وەڵای من ئێستا هاتم ئێستا وەستا. نەفەرموو سەرکەون. ئەوە ئەو خێزانە بەرەو ماڵەوە ئێمەش بەرەو ماڵەوە خوا ئاگای لەوان بێ خوا ئاگای لە ئێوەش بێت کاتێکی شاد یەکترێ بینینەوە. ئیشی پێ ناکەم لە ڕاستیا. نەوەڵا دەست لەرچێ ڕاگرین ڕاوەستێ. هەر حەزم لە تەکسیە وەکو حەز. هەراتون جادە قەڵەباڵکن لە بەلاش. چی ئاوا توڕە وەڵا لەبەرەی کە حکوم نییە حکومەت نییە. چەنێکە ئەوە ڕاوەستاوی؟ وەڵا دە دەقە. نا نرخی زیامان دەننا بابە گیان. ئەڵێ 5000 بۆ مەجیبێک ئەڵێ 5000 بۆ ڕزگای ئەڵێ 5000 بۆ نازانم مەریخ ئەڵێ 10000. هی وایە بۆ سەرچنار ئەڵێ 3000 وەڵای خەڵک بۆ سەرچنار بە 3000 ناچێت. 3000 نا بە چەند باشە؟ بە 4000. وتم بۆ بەختیاری تازە هاچی وتی ناچم. ئەکەوێتە سەر ویژدانی سایەقەکان.